أهداف عديدة الزيارة طبعا في مقدمتها والتباحث مع القيادة في لا سردار كما كوبون ولا قاو سرك داتي يرمي كردستان امان زمان هبو لو انا برسي هل بجاردن هاد كاني, كاني تسكا هروها تاو تو حزب التقدم وبارتي عندي برس هنكا بي بي سي هي هاو كانمان مان كوبونو كان برهم بون لا سروي هم يانا ولا مسعود بارزاني وسروك حكومه وسروك هرم سەبارەت باد دخی ناخۆ ششارەکەت بۆ چوونەکان هاووبش بوون دۆخی ئەمنیش تاوتێ کرا سەرخۆش من ئاراستەی براییانمان کرد بەهۆی ئەو هێرشەی کرااسر هێزی پێش مەرگل لاکەرکو هێرشە تیرۆریستەکان جێگەی نیگەرانین و پێویستە هە هنجگی نێودڵهی دجیی لۆر هەبێت تا ئێستا شێزەکانی ئاراق پێویەرن بە مەشخوڕهێنان و کۆششی هەواڵگرری چۆەتی هەمەهنجگی لە بارەی هەبژاردن لە ناوچە تێکڵاوەکان تاوتێ کراوە هەروەها پێکێنانی لژنی هابش بۆ دوای هەبژار نەکانش چونکە هە دوو لاواتە هەردوو حێزب. ن نراتی بەشێکی گرینجی کۆمەڵگەی عراقی دەکەن خوازیارین لا داهتوودا بگەین بالێک تەگەیشتنی نی زیاترگوومی تێدانە کە ئەزمموی هەرمی کوردستان ئەزمونێکی دەوڵەمەنددا ئەوەی کدێتە هەولر بە تایبەتی و کوردستان مەگشتی ئەزمونێکی دەگمند دەبینێت لە ڕووی سیاسی و ئازای ڕاددربرین و لا ڕووی ئابوووری و ئاوادانەوە هەموو ئەو کارانە و ما لێ دەکەن کە شارەکانیشمان چاو لە کوردستان کەن هاوشەوەی ئەو بن ئەم ڕۆژ بێگومان ئەنبار چیرۆکێکی سەرکەوتنی گەورە پێشکەش دەکات هاوشی کوردستان، بۆی ئێمە پێمان وایە کە بکردنەوە لە پێنانی هەرێم، بکردنەوەیکی سرشتیا و بەشێکە لە دەستووری عراخ و مافی گەلەکەمانە لە داهاتوودالێکڵینەوەی بۆدەکرێت.